یاریگای شهید فرانسوا هریری بۆ گۆڕەپانی بێگەیاندنی هەردوویانەی نەفتی شاری بەغدا و یانەی سەفاقسی تونسی لەیارەکان و چونی خولیانە پاڵەوانەکانی عەرەبی لە سەرەتای گەیمی یەکەمی یاریەکە یانە تونسیەکە هەوڵی دەدا هەر زوو تۆڕی خاوەن ماڵ بەهەژێنێت بەڵام هەوڵەکانی سەرکەوتوو نەبوو لە خولەکیسی یانەکەی شاری بەغدا بێدەنگی شکاند و لە ڕێگارێدانەکەی ڕاستەوخۆ مازن فەیاز نەفتی بە گۆڵێک پێشخست لە دوایەم گۆڵەش یانەی نەفتی شاری بەغدا لە هەوڵەکانی بۆ تۆمارکردنی گۆڵی دووەم بەردەوام بوو ئەگەرچی یانە تونسیەکەش ناوەناوە هێرشیان دێنا بۆ تۆمارکردنی گۆڵی بەرامبەر بەڵام سەرنجام ئەم گێمە بە گۆڵێکی بێ بەرامبەر کۆتایی پێهات لە گێمی دووەم یاریەکە تا ڕادەیەک گەرم و گورتر لە گێمی یەکەم دەمیندرا هەردووانە بەردەوام هێرشیان بۆ سەر گۆڵی یەکتر دەبرد مستەفا سەعدوونی گۆڵپارێزی نەفتیش ڕۆڵێکی باڵای لە پوچڵکردنەوەی هێرشەکانی یانە تونسیەکە هەبوو ئەیمەن حوسێن خەریک بوو نەفت بکاتە خاوەن گۆڵی دووەم ئەنجامەکە یەکلا بکاتەوە بەڵام گۆڵپارێزی سەفاقسی تونسی تۆپەکەی دوورخستەوە ڕووداوە گەورەکە لە خولەکەی 89 ڕوویدا کاتێک ناوبژوانێدانێکی سزای بۆ یانە سەفاقسی تونسی هەژمار کرد و هەمزە مەسلوفی سەرکەوتوانە جێبەجێ کرد و ئەنجامەکەی هاوسەنگ کردەوە دوازاری ژیارەکە بە گۆڵێک بۆ هەردلایە کۆتایی پێهات و بڕیارە یاریگەڕانەوەش لە نێوخاکی تونس لە مانگی داهاتوو بکرێت